دیارە وەکو ئاگادارن ئێمە بە دووادەچوونێکمان کردووە و بە دووادەچوونەکەمان ئەتوانین بڵێن لە پزیشکی دادەوە دەستی پێکرد و کرێکارێکمان ئەمڕۆ ئەتوانین بڵێن ژیانی لەدەستدا و ئەو کرێکارە کرێکاری ئەسکەلە بووە و بۆ کۆمپانیایە کاری کردووە و مقاولێکی سانەویشی هەیە کرێکارەکە بە ناوی یاسین علی مەولوود دەوێت تەمەنی 22 ساڵە لە بەکرەجۆ لە عواڵدا ئەنیشتن لە خێزانێکی هەزاری کرێکارە هۆکاری کەوتنەخاوەڕەکەشی ئەوە بوو یەکەم ئەسکەلەکە لەسەر هێڵی نزیک هێڵی کارەبا بووە ئەوەی یەکێک لە مشکلەکانی کرێکارەکە زۆر جار تووشی ئیسابا بێ بە بۆنەی زیاتر ئەسکەلەکە و نەبوو لەوانەیە بە بۆنەی هێڵی کارەبا بوو بێ هەردوو هۆکارەکە یەکیان نزیک لە هێڵی کارەبا دووەم ئەو ئەسکەلەیە کە کاری لەسەر کردووە نە دەڕابەیەکی وای لەسەر بووە نەکەوێتە خوارەوە نەوە محکەمیش بۆم کرێکارە ئەگەر بکەوێتە خوارەوە یا هەر وەزعێکی کەوتنی بەسەر بێ کەوتنە خوارەوە ڕوونەدا ئەوەشی بۆ دابین نەکراواتە پێداویستی سەلامەتی سەیفتی لەم کارەیان نەبووە لێرەوە ئێمە بانگەواز دەکەین بۆ هەموو خاوەندکارەکان کە پێداویستی سەلامەتی بۆ کرێکان دابیکە هەموو خاوەندکارەکان ئەو مەترسیانەی کە هێتە سە کرێکار کرێکاری لە یاگە دەرگمەوە پێداویستیەکانی پاراستنی کرێکار لە کاتی کەوتنە خوارەوە یا لە کاتی هەر شتێکە کە ڕوودا لە کرێکار ئەو پێداویستانیان بۆ دابیکەن بۆی کرێکار تووشی ئیسابە یا تووشی حاڵەتی کۆچکردن یا هەر تووشی هەر حاڵەتێکی تر نەبێ و ئێمە لێتان ناشارینەوە ئەمە بەردەوامە و ئێمە کرێکارمانێ حتا ئەمڕۆ لە هەل نەتیجە کەوتنە خوارەوە کرێکارێکی ترمان هەبوو قاچی شکا بوو چەند ڕۆژێکە قاچی شکاوە.